پەسەندکردنی قانونی خەبارلەدژی تروریزم و سپیکردنەوەی پارا هەنگاوێک بەرەو دابینکردنی 12 مەرجەکەی ئەمریکا. دوێنێ سەرنجام مەجمعی تەشخیصی مەسلحەتی نیزام پەسەندکراوی مەجلەسی شورای ئیسلامی لە پەیوەند لەگەڵ پەیوەستبوونی ئێران با پەیماننامەی نێونەتەوەی خەبارلەدژی پوڵشی و دابینکردنی سەرچاوەی دارایی بۆ تروریزمی پەسەند کرد. ئەم یاسایە ماوەیەک لەو پێش لە مەجلیسی ئیسلامیدا پەسەندکرابوو، بەڵام شورای نیگابان خۆی لە پەسەندکردنی دەبوارد و لە نێوان مەجلیس و شورای نیگاباندا دەستاودەستی دەکرد. بەڵام سەرنجام وا دیارە بەدەخاڵەتی خامنەیی مەسەلەکە کۆتایی هاتووە. یاسای خەبارلەدژی سپیکردنەوەی پارە و دابینکردنی دارایی تروریزم پێشنیاری گروپی تایبەتی ئەقدامی ماڵی بۆ دەرهاتنی یەکجارەکی ناوی ئێران لە لیستی ڕەشی ئەم ناوەندەیە. گروپی تایبەتی ئەقدامی ماڵی ڕێکخراوێکی نێونەتەوەییە کە بە مانگی بەرگرتن لە پوڵشی و بەرەنگاربوونەوە لەگەڵ دابینکردنی ماڵی گروپە تروریستیەکان و قاچاقچییانی مادەی هۆشبەر پێکهاتووە. بەڵام دەبێت بزانین هۆکاری دواکەوتنی قبولکردن و هەستیاریەکە شوڕای نیگابان سەبارەت بەم بابەتە نیشانی ئەدات لە چیەوە سەرچاوە دەگرێت. وەڵامەکەی ڕوونا: یەکەم، کۆماری ئیسلامی خۆی ڕاستەوخۆ ناڕاستەوخۆ لەگەڵ گروپە تروریستیە جۆراوجۆرەکان لە هەموو گۆشە و کنارەکانی دنیادا پەیوەندی هەیە و لە ساڵانی ڕابردوودا زۆرترین کرداری تروریستی لە دژی نەیارانی سیاسی خۆی لە ڕێگای ئەوانەوە ئەنجام داوە. لەم دوایەنەدا ڕوون بووەوەکە لەگەڵ تالبانی ئەفغانستانیش لە پەیوەندیدایە و لە باری ماڵیەوە ئاسانکاریان بۆ دەکات. حیزبوڵڵای لوبنان، جیهادی ئیسلامی و ئەوانی تریش لە زومرەی ئەو گروپانە بوون. دووهەم، چاوگێڕانێک بەسەر ناوەرۆکی ئەم یاسایەدا نیشانی ئەدات کە پەسەندکردنی لەم قۆناغەدا لە ڕاستای قبولکردنی ئەو 12 مەرجەدایەکە دەوڵەتی ئەمریکا بە لەدەستپێکی تەحریمەکانی ئەم دەورەی دوایی لە زمان وەزیری کاروباری دەرەوەی ئەو وڵاتەوە ڕاگەیەندرا بوو. کۆماری ئیسلامی هەموو جۆرە وتووێژێکی ڕاستەوخۆی لەگەڵ ئەمریکا سەبارەت بەم مەرجانە ڕەتکردبووەوە، بەڵام خامنەی ڕایگەیاند کە لەم بارەیەوە بە شێوازی خومەینی دەجوڵێتەوە، و شێوازەکەی خومەینیش شتێک نییە بێجگەلەوەی کە ئەگەر پێویست بێت پاشەکشە بکات بەبێ ئەوەی بڕواڵەت وتووێژێکیش بەڕێوە چوبێت. ڕەوتی ڕووداوەکان نیشانی ئەدەن کە کۆماری ئیسلامی بە سیاسەتە ئاشکرا و شاراوەکانی بە شێوەی نەڕاستەوخۆ بەکردەوە خەریکی نزیک بوونەوە لە دابینکردنی 12 مەرجەکەی ئەمریکایە. چاوگێڕانێک بەسەر خاڵەکانی ئەو 12 مەرجە و بەراوردکردنیان لەگەڵ ڕەوتی ڕووداوەکانی ئەم مانگانەی دواییدا ئەم ڕاستیە بەڕۆشنی نیشان ئەدات. سێ بەند لە 12 مەرجەکەی ئەمریکا بۆ لاچوونی گەمار و ئابوریەکان پەیوەندیان بە پرۆژە ئەتومیەکەی کۆماری ئیسلامیەوە هەیەکە بەپێی ڕاگەیاندنی بەڕەسمی سەرۆکی ئاژانسی نێونەتەوەی وزەی ئەتۆمی، ڕژیمی ئێران پێبەندی ئەو تەوافوقاتە بووەکە لەگەڵ ئارژانتین لەسەری ڕێککەوتوون. بازڕەسی ڕوتینەکان بەردەوامن و تا ئێستا هیچ خلافێک لەم بارەیەوە بەرچاو نەکەوتووە. بەندێکی دیکە پەیوەندی بە ڕۆڵی کۆماری ئیسلامیەوە هەیە لە عێراق. ڕژیم لەم دوایەنەدا ڕایگەیاندووەکە تەنانەت لە ئاستی ڕاوێژگاری نیزامیشدا کەسی لە عێراقدا نەماوە. لەگەڵەوەشدا لە عێراق هێشتا ئەمریکا بۆ دابینکردنی بەرژەوەندی درێژماوەی خۆی وەک هەندێک شوێنی تر لە ناوچەکەدا پێویستی بە هاوکاری کۆماری ئیسلامی هەیە و دەیەوێت لە زەرفیەتەکانی ئەم ڕژیمە بۆ دابینکردنی ئەم بەرژەوەندیانە کەڵک وەربگرێت. کەوایە بەڕێوەچوونی بەندەکانی پەیوەندیدار بە دەورو نەخشی کۆماری ئیسلامی لە عێراق بۆ ئەمریکا مسۆگەرە. دوو بەندی دیکە پەیوەندیان بە پشتیوانی ماڵی لەو ڕێکخراوانەیەکە لە لیستی تروریستی ئەمریکادان. یاسایەکە دوێنێ بە تێپەڕبوون لە سەدی شورای نیگابان و مەجمعی تەشخیصی مەسلحەتی نیزام سەرنجام پەسەندکراو بۆ بەکردەوە دەرهاتن بە دەوڵەت ڕاگەیەندرا چاودێرە بەسەر بەڕێوەچوونی ئەم بەندەدا. خۆراگری شورای نیگابانیش لەو گۆشە نیگایەوە بوو کە لێرە بەدواوە دەستی کۆماری ئیسلامی لە ئاسانکاری ماڵی بۆ ئەم سازمانانە لانیکەم بە شێوەی ڕەسمی و قانونی کورت دەبێتەوە. بەندێکی دیکە پەیوەندی با قەیرانی یەمەنەوە هەیەکە لەم دوایەنەدا وتووێژەکان بۆ کۆتایی هێنان بە شەڕ و دابشکردنی دەسەڵات لە نێوان هەردوولادا بەهاندانی کۆماری ئیسلامی دەستی پێکردووە. یەکێکی تر لەم 12 خاڵە پەیوەندی با قەیرانی سووریەوە هەیە.
کوماری اسلامی بودرچون لە سوریا لە چەند لاوە لەژێر گوشاردایا لەلایەن هاوپەیمانەکانی خۆی واتە رووسیا و ڕژیمی بەشار ئەسەدەوە ئەوان دەزانن کە مانەوەی کۆماری ئیسلامی لە وڵاتەدا هەم بۆ دەوڵەتی رووسیا کە خوازیاری پاراستن و پەیوەندی نزیک لەگەڵ ئیسرائیلە و هەم بۆ ڕژیمی بەشار ئەسەد سەرئێشە سازە لەلایەن ئیسرائیلەوە کە بەردەوام دەکرێنە ئامانج و بۆمباران دەکرێن بە شێوەیەکە هەر ئێستا پاشماوەی هێزەکانی ڕژیم و هەروەها حیزبوڵای لوبنانی ناچار کردووە زیاتر لە 70 کیلۆمتر لە سنوورەکانی ئیسرائیلەوە دوور بکەونەوە بەڵام لە هەمووی گرنگتر لە ڕێگای سەپاندنی گەمار و ئابوریەکانەوە بۆ هاتنە دەر لە سوریا لەژێر گوشاری دەوڵەتی ئەمریکادایە کۆماری ئیسلامی لەژێر گشت ئەم گوشارانەدا ناچارە هەنگاو بە هەنگاو لە حەوزەی نیزامی لە سوریا پاشەکشە بکات بەندێکی دیکە پەیوەندی بە ئەفغانستان و یارمەتیەکانی کۆماری ئیسلامی بە تالیبانە لەم دوانەدا ئاشکرا بووە کە وتووێژەکانی زاڵمای خەلیلزاد نوێنەری تایبەتی ئەمریکا لەگەڵ تالیبان بە نێوبژیوانی کۆماری ئیسلامی بەڕێوە چووە بەم جۆرە دەبینین تەنیا بەندێک لەم مەرجانە کە هێشتا بە شێوەی ڕەسمی سازشی لەسەر نەکراوە بەرتەسکردنەوەی پرۆژەی موشەکی دوورهاوێژی کۆماری ئیسلامیە چەنە لێدانی نەڕاستەوخۆ و تەلویحی و هەڕەشە و خەت و نیشان کێشانە نیزامیەکان لەم بوارەدا هەروە لە ئارادان بەڵام زەختێکی ورد و خاشکەر بۆ سەر کۆماری ئیسلامی کە ناتوانێ هیچ ڕێگا چارەیەکی لە چەشنی ئەوانەی کە لەگەڵ ئەمریکا بە شوێنیەوەیە بدۆزێتەوە لەلایەن خەڵکی چەوساوە و مافخوازی ئێران کۆماری ئیسلامی ئەگەر بەرامبەر بە زەختی بزووتنەوە کۆمەڵایەتیەکان فرسەتێکی بۆ مانەوە هەبێت ڕێگای سازان لەگەڵ ئەمریکا وڵاتانی دیکەی ڕۆژاوا دەبینێتەوە کە هەڵبەت لەم سوورەتەشدا یەکێک لە کۆڵکەکانی ستراتیژی مانەوەی ڕژیم کە تا ئێستا بە سەدان ملیارد دۆلاری لە سفرەی کۆمەڵانی خەڵکی ئێران بۆ خەرج کردووە دەڕوخێت